کەساتی کیا کە ئەوەندە پێی سەرسامبی کە ئەگەر پێویستی بە ئەندامێکی جەستەی تۆ هەبێ تۆ پێبەخشی من بەڕاستی سەرسامی دکتۆر عەبدولواحید حەمە ساڵحم پزیشکی نەشتەرگەری بەڵێ لێرەوە سڵامان هەیە چاوی ماچەکەم هیوای تەمەند درێژی و تەندروستێکی باشی بۆخوازم من نەکو شتێک لە جەستەم ئامادەم ڕوحیشم دانیم وەکو شەخص جگە لەویش پێم وابێ هیچ کەسی کەنیشایەنیەوە بێ جەنابی سەرۆک من جەنابی سەرۆک خۆشەویستە لەلام یانی ئەگەر پێویستی بە ئەندامێکی جەستەی تۆوە بێ تۆ پێبەخشی باڵێ ئەوە قژت وا لولە نازانم وڵا رەحمەتی خوایە لولە لولە شەبەکە فولە تارای پیادەن هاتمێ شولە چ کەسایەتیەکەیە کە ئەوەندە پێی سەرسامی ئەگەر پێویستی بە ئەندامێکی جەستەی تۆ هەبێ تۆ پێبەخشی هیچ کەسێک یانی ئەگەر سۆرانی مام ئیسماعیل پێویستی بە ئەندامێکی جەستەی تۆ هەبوو پێی نابەخشی نایبەخشم کچێ شەیتانی بە نەعلەت کە نایبەخشم بەڵام بە قوربانت بم وەڵای نایبەخشم کێشە کشی دەدەمێ لەێستاوە چەند مەدەیتێ پاس دەکەم زۆر زۆرە چ کەسایەتیەکەیە کە تۆ ئەوەندە پێی سەرسامبی ڕۆژانە سێژەمە خۆتی بە قوربان کەین ئەگەر پێویستی بەندامێکی جەستەی تۆ هەبوو تۆ پێی بەخشی هیچ کەسێک هەر هیچ تۆ لە دەنگی چی ڕائەگری زۆر هەردی هەردی سەلامی بەڵە ئەگەر هەردی سەلامی پێویستی بە ئەندامێکی جەستەی تۆ هەبێ تۆ پێبەخشی نە بۆ کەس هیچ کەس شایانی ئەوە نییە ئەگەر ئەندامێکی جەستەی خۆت پێبەخشی گۆرانیش بۆ دەڵێ لێم ببوورە لێم ببوورە هەرچەند شایانی نەبووم نە مەحاڵە بە کەسایەتی زۆر سەرسام بەس ناگاتەوەی کە ئەندامی خۆمی بەمێ یانی کە شایانی ئەوەی نییە هەیە بەس داچێت بەناوبان نەبێ کازم سایر کازم سایر بەڵێ ئەگەر پێویستی بە کلیەکی تۆ بێ تۆ پێبەخشی تەسەوڕەکەم کام کلێ دەبەخشی یانی ڕازیان چۆ کامی بەدڵ بێ بزانی کلێت باشە خوتوکەیت دەمیان کلێ فەحز دەکەم بەڵا کلێەکان باش باش بەجدی یانی خاوێنە خاوێن ئاگاداریم ئەگەر ئەڤیناسۆ خوا نەخواستە پێویستی بە ئەندامێکی جەستەی تۆ هەبوو تۆ پێبەخشی بە دڵنیاییەوە بەس ئیشەڵا پێویستیشی پێی نابێ وا پێبەخشی بە دڵنیاییەوە کەسایەتێک ئەوەندە لای تۆ تایبەتە ئەگەر پێویستی بە ئەندامێکی جەستەی تۆ هەبێ تۆ پێبەخشی بەڕێز نێکی بەم بۆزانی چ کەسایەتێک هەیە کە تۆ پێی سەرسامیت ئەگەر پێویستی بە ئەندامێکی جەستەی تۆ هەبێ تۆ پێبەخشی سۆرانی مام ئیسماعیل یانی ئەگەر من پێویستم بە گورچیلەیەکی تۆ هەبوو تۆ ئەیگوازیتەوە بۆ من بەری وعد وعد بڕۆ با بڕۆین بچنە خستخانەی بڕۆین بڕۆ فەرموو يلا بنجي عامة بنجي عام والله والله كاك خود فشيمان نبو يتو قد فشيمان ناب موا تيبري مام صور انا خزمت داما بروح بجان بقزيلا بتزرك بدري قربان ابو قربان دبو وا وزري زامن كم بقربانه سباس دكم بخود بريز مام صور بريز جنابي سروك مسعود بارزاني لێرەوە ڕێز و سڵاومان هەیە بۆ بەڕێز مەسعود بارزانی ئەگەر خوا نەخواستە پێویست بە گورچیلەیەکە بوو بەڵێ دەی داوە لە من دەکەین گەرنت ئازانە بێ ئەگەر داوام لێ نەکەین ئەوە دەگەڕێتەوە ئەستا ئەوەی جەنابت مۆقیفی جەنابت ئەوە لە گەورەی خۆتە گەرنت ئازانە بێگەر پێم نەڵێ ئەخە چۆن بدۆزمەوە لە فەیسبووکی ئادم بۆ بنێرە تەوە باشە تەوە تەوە گەرنت ئازانە بێگە داوای گورچیلەم لێ نەکەی تەوە ئەگەر دە گورچیلەی یەدەگتە بێ ئامادەنی بیبەخشی بە چییە؟ وەڵڵاه ئامادەنیم بەو کەسەی کە بیانی زۆر ڕقم لێبیتن وەکو ئەوی حەزێتی دابم ئامادەنیم دەگوچی لە هەزاری کەشو بین نەیدن کەس ئازێتی داوی؟ وەڵڵاه ئەوڕۆ کەس دەژیان نەبی کەس دەستی نەدرابی ئافرەت هەبووە بڵی تۆی شکام بێ؟ ئافرەت نابەز لەلایەن مەسەلەن پیاو بەڵێ پیاو؟ وەڵای پیاو پیاو دڵت بشکێنە ناخۆش بازی یافرەتی وەرە دڵمان بشکێنن وەرە سەرمان بشکێنن بشکێنن وەرە لێماندا با لێماندا خۆش هەر زۆر خۆشە